مالکی کوڕی دینار چوو بۆ قەبرسان. ذات یوم فاذا رجل یدفن، کە چوو بۆ گۆڕستان بینی لە گۆڕستانە کابرایەک تەرمەکەیان هێناوە و خەریکن دەینێژن لە گۆڕدا. فجاء حتى وقف على القبر، مالک ڕۆی بە هەڵەداوان ڕۆی، دەیویست سەردانی گۆڕستان بکا، بەڵام وا بینی تەرمێکیان هێناوە، کابرایەکیان هێناوە دەینێژن لە گۆڕستان. بە پەلە چوو بۆ دیار گۆڕەکە و تەماشای کرد، فجعل ينظر إلى الرجل وهو يدفن، تەماشای دەکرد کابرا وا دفن دەکرێت، داگیرێتە ناو گۆڕ. بە خۆی دەوت، ئەوت سبەی مالک تۆش ئاوها دەهێنن لەبان دارەبازە دەتخەنە ناو گۆڕەوە، چیت ئامادە کردووە ببێ بە هاوڕێت هاودەمت لەناو گۆڕدا؟ لەبەر خۆیەوە وای دەوت و دەگریا.